بۆ کۆستی کۆبانێ هەمووان بە یەکدەنگ تەئکیدیان کردەوە هەر مەترسیەک بۆ سەر کۆبانێ مەترسیە بۆ سەر هەر چوار پارچەی کوردستان هەروەک ئەمڕۆ لە کەرکووک وەک هاوسۆزیەک بۆ کۆبانێ بۆ ماوەی سەعاتێک دوکان و بازارە گشتیەکان داخران و بۆ ماوەی ڕۆژێکیش کەرکووچیەکانمانیان لە خواردن و خواردنەوە گرت هەڵوێسی جوامێرانی کەرکووچەکان و دەربڕینی ناڕەزایی لەسەر ئاستی کوردستان و زیان بەگشتی لە پای پەلمەرەکانی تیرۆستان بۆ سەر کۆبانێ بەردەوامە لە چوارچێوەشدا کەرکووچەکان بەدەم بانگەوازی ڕێکخراوە پیشەیی و دیموکراتی و زەماوارەکانەوە هاتن و سەعات دا تاخو 11 سەر لە بەیانی ئەمڕۆ فرۆشگا و دوکانەکان ئەنداخست و هاتوچۆی ئۆتۆمبیلیان ڕاگرت و مانگرتنیان لە خواردن و خواردنەوە بۆ ماوەی ڕۆژێک ڕاگەیاند و ڕژانە سەر شەقامەکان مانگرتنە زەماوارەکەی کەرکووک بە بەشداری ئاسۆ مامند ئەندامی مەکتەبی سیاسی و لە پرسیاری مەڵبەندی کەرکووچی یەکێتی نیشتیمانی کوردستان و ژمارەیەک لە کادرانی مەڵبەند و چین و توێژە جیاوازەکانی کەرکووک بەڕێوە چوو دیارە ئەم شارەی ئێمە کەرکووک بە درێژایی مێژوو ئەل کاتێک ملەتەکەمان پێویستی پێبێ لە پێناو ئازادی کورد و کوردستان درێغیان نەکردووە و قوربانی زۆریان داوە ئەمڕۆش هەموومان هەست بەواکەین کە ئەمڕۆ بەداخەوە لە ناوچەی کوبانی لە کوبانی هێرشێکی تیرۆریستانی داعش بەرامبەر خەڵکی ئەوێ و بەرامبەر شەروانانی ئەوێ بۆیە خەڵکی شارەکەی ئێمە بەنیاز بوون خۆپیشاندانێکی گەورەی زەماوەری بکەن بەڵام ئێمە پێمان گوتن ڕمبێ مانگرتنەکە باشتر بێ لەبەر بارودۆخی ئەمنی ئەمڕۆ دەبیننەوە دوکانەکان خەڵکی شار ئۆتۆمبیل هەموو شوێنێک وەساو بۆ پشتیوانی لە خەڵکی کوبانی و تەنانەت دەیان گەنجی ئەم شارەش هاتوونەتە لای ئێمە ئامادەی خۆیان دەربڕیەوە بۆ بچن لەوێ شانبەشانی برا جەنگاوەرەکانی کوبانی بجەنگن سین و توێژەکانی کەرکووک لە گەڕەکە جێجیەکانی کەرکووکەوە دووپاتی دەکەنەوە هەر مەترسیەک بۆ سەر کۆبانێ مەترسیە بۆ سەر هەر چوار پارتیەی کوردستان بۆ پێی پارتەکانی کوردستان پێکهێنەری یەک دەستەن کە ئەویش کوردستانی گەورەیە کۆ هاوڵاتیەکی شاری کەرکووک لە گەڕەکی ڕەحیمەوە من مانم گرتووە لە خواردن و لە خواردنەوە بۆی ئەو شانبەشانی برا پێشمەرگەکانی کۆبانێ هاوخەمی و دڵسۆزی خۆمان بنوێنین من ئامادەم بە هەر شێوە بە هەر ئینێک بێ ئامادەم پشتیوانی لە شاری کۆبانێ بە ڕوحم بە جانم بە ماڵم پشتیوانی لە خەڵکی کۆبانێ لە هەموو لە هەر پارتیە کوردستانەکان کۆبانی و کەرکووک دوو پارچەی لە یەکدانە براون ئێمە وەکو کەرکووک کەرکووک و کۆبانی تەواوکەر یەکترین ئەمە وەکو پێشمەرگەیەک حەتا قەترێ لە جوانمان بە پشتیوانی خوا بتوانین بەرهەنگاری دوشمانی داعش بدەینەوە هەروەها بتوانین پاڵپشتی براکانمان لە کۆبانیە بە هەموو شێوەیەک کۆبانی تا ئێستاکە خۆڕاگر بووە و خۆڕاگریش دەمێنێتەوە و هیچ هێزێک نێ بتوانێ هێز و ئیرادەی گەلی کورد لە کۆبانی بڕوخێنێ هەموومان پشتیوانی لە کۆبانی یەکەین کۆبانی پارچەیەکە لە پارچەکانی دڵمان پارچەیەکە لە پارچەی کوردستانی گەورە پێیان ئەڵێین ئێوە بێکەس نین ئێمە پشتانین ئێمە دڵسۆستانین هەرچیمان پێ بکرێ درێغی ناکەین بۆ ئێوە هەر هەموومان ئامادەین بە دڵ بە جان بە خوێن بە ماڵ ئامادەین بچین بۆ کە ڕزگاریان کەین و ئێمەش وەک ئەوان بەشداری بکەین و خەڵکی کەرکووک ئەم مانگرتووە بۆ ناڕەزایی دەربڕینێک بەرامبەر بە کۆبانیا و لەگەڵ خەڵکی کۆبانیاین دوکاندار و کاسبکار و کرێکار و جوتیار و هەموو ئەو چین و توێژانی کە لەناو کەرکووکدا دەژین دەست لە کارەکانیان هەڵبگرن و وەکو هەڵوێستێک وەکو وەفایەک بۆ نیشاندانی وەفا و خۆشەویستی بۆ برایانمان لە کۆبانێ بۆ خوشکەکانمان بۆ ئەو خێزانانەی کە ئێستا لە ژێر مەترسیدان داوای سەرکەوتن بۆ گەلی کوردەکەم لە کۆبانی داوای گەلی کوردەکەم هەر سەرکەوتوو بێ وەکو هاوسۆزێک بۆ کۆبانیا ئێمەش میلەتی کوردین حەزەکەین کۆبانیا هەموویان سەرکەوتنە سەرکەوتنا بن هەرێسی خۆم دەرەبڕم بۆ برا پێشمەرگەکانی کۆبانیا بە مار بە ڕۆح بە سەر لەگەریان کەرکووکی قودسی کوردستانەوە بۆ کۆبانی ڕۆژهەڵاتی کوردستان لە ڕۆژئاوای کوردستان هەموومان داواکارین ماڵی کورد نێو ماڵی کورد ببێ بە یەک جگە لەو کەسانی کە لەسەر شەقامەکانن تەنانەت ماڵەکانی کەرکووکیش خاڵین لە خواردن و بڕیاری مانگرتنیان داوە ئەمڕۆ هیچ خواردنێکتان کردو نە خێریتمان نەکردووە لەبەر پشتی کۆبانی یەکەین هەموو برامان و چوارپەرچەی کوردستان هەمووی بران کورد هەمووی برا یەکترە دەبێ هەموومان پاڵپشتی ئەوان بین ئەمڕۆ هیچ خواردنێکتان کردووە نە هیچمان نەکردووە لەبەر ئێمە پشتگیری کۆبانەوە کەین هەمووی کەسی ئێمەیە ناوی ئێمەیە کورمان لەناو شەڕ هەمووی جەنگێت ئیمڕۆ خواردن ناکەین لەبەر ئەوەی بەرامبەر ئەوەی داعش بەرامبەر کۆبانەیەکە Oh!
داخستنی دوکانەکان و ڕاگرتنی هاتوچۆی ئۆتۆمبیل و مانگرتن لە خواردن و خواردنەوە ئەو هەڵوێستانە بوون کە ئەمڕۆ کەرکووچەکان سەلماندیان کەرکووک و کۆبانێ و هەر چوار پارچەی کوردستان چەند بەشێکی ئەندامی یەک دەستن و هیچ کەسێک ناتوانێت لێکیان زیاد بکاتەوە. لە هەر حاڵەتێکیشدا کەرکووچەکان ئامادەن بە هەموو شێوەیەک پشتگیری برایان بن لە کۆبانێ. کاروان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. لە کۆنگرێکی ڕۆژنامەوانی دانیشتنەی باڵای ڕێکخراوە دیموکراتی و جەماوەری پیشەیەکانی کەرکووک یادداشتێکی